دوای هەڵبژار نەکانی سینیسانی رابردوو ڕیزبەندی لایەنە سیاسیەکان پێگەی جەماوەریان لە شاری کرکوک بە شێوەیەکی بەرچاو گۆڕانکاری بەسەرداهات. لاکۆی ئەو نۆ ئەندامەی ئەنجومەنی پارێزگاش خۆیان بۆ هەڵبژارنەکان کاندید کردبوو تەنها یەک کەسیان توانی دەنگی پێویست بێنێت بۆ ئەندامبوون لە ئەنجومەنی نێنرانی عێراق. ئەمەش ئەو ڕاستیە بەرجەستە دەکات کە ئەندامانی ئەنجومەنی پارێزگای کرکوک بەو پێی نزیکەی 10 ساڵە لەو پۆستەدان لە ئێستادا متمانەیەکی ئەو توان لای جەماوەری شارەکان نەماوە. بۆیە لە ئێستادا ئەنجامدانی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کرکوک پێویستیەکی حتمی سەر گۆڕەپانی سیاسی و خواستێکی جەماوەریشە. ئەنجام نەدانی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کرکوک لە ئێستادا وەک گەورەترین عیبەی سەر پرۆسە سیاسیە دیموکراسیەکەی عێراقی لێهاتووە، چونکە ئەم ئەنجومەنەی ئێستا لە 2005ەوە هەڵبژێردراوە. ئەمە لە کاتێکدای ئەنجومەنی پارێزگاکانی دیکە 3 خولو ئەنجومەنی پارێزگاکانی هەرێمی کوردستان 2 خولی هەڵبژاردنیان بینیوە و لە ڕەحمەتی ئەو هەڵبژاردنانەشدا کۆمەڵێک دەسەڵاتیان چنیوەتەوە. چاودێرانیش ئیدارەیەکی بەهێز و ئەنجومەنێکی بێهێزی پەیڕەوکەری بڕیاری 71 برێمەر بە جیرۆدەیی ناو دەبەن. تاوەکو ئێستا لە پارێزگای کرکوک با بڕیاری 71 بریمەر کار ئەکرێت، نەوەک بە یاسای 21. بە پێی ئەو یاسای 21 دەسەڵاتێکی زۆر با ئەنجومەنی پارێزگا ئەدرێ کە کارکردنەکە شێوەیەکی نامەرکزیەت وەرئەگرێ. لە عێراقدا جگە لە شاری کرکوک پارێزگاکانی تر هەموو ئەو دەسەڵاتیان هەیە. ئەنجومەنەکە بێدەسەڵاتە، دەسەڵاتەکانی زۆر محدودە و کرکوکش لە ڕووی داری و پێشکەوتنێکی زۆر بە خۆی بینی و پێویستی بە دەستگایەکی وەک ئەنجومەنێکی نوێ تازە و بەهێز هەیە بۆ ئەوەی زیاتر پەرە و پشتگیری بۆ کارەکانی ئیدارەی پارێزگای کرکوک بێت، چونکە دوو خاڵی زۆر جیاوازە تۆ ئیدارەیەکی بەهێزت هەبێ، ئەنجومەنێکی سست هەبێ، لاواز بێ، نەتوانێت کار بکا وەکو ئەنجومەنی شارەکانی تری عێراق کە هەموویان سەلاحەتێکی تەواویان هەیە. هاوڵاتیان مافی خۆیانە، نوێنەری خۆیان لە کاتی خۆیدا هەڵبژێرن. جێگری سەرۆکی ئەنجومەنی پارێزگای کرکوکیش ڕای دەگەیەنێت ئێمە چاوەڕوانی ئەو ڕۆژەین کە هەڵبژاردنی ئەنجومەنەکە بەڕێوە بچێت، چونکە ئەو کارانەی ئەنجومەنەکە لە ئێستا ڕای دەپەڕێنێت تەکلیفە لەسەریان. ئێمە وەکو کرکوک 41 کەسین، زیاد لە بلێم 11 حزبی تایە، 3-4 نەتەوەی تایە، نەتەوەکانش دابەش بوون لەسەر حزب جۆراوجۆرەکان لە حزب کوردستانەکانش بە هەمان شێوە. جا ئیتفاقێک بە حقیقەت نییە، هەیە نەتەوە پێی خۆشە انتخابات بکرێ، هەیە پێی خۆشە وا بمێنێتەوە ئەندامەیە پێی خوا خۆیەتی ئیمڕۆ هەڵبژاردن بکرێ، پێش سبێنی ئەندامی تر وا هەیە نەخێرلەوانەیە وا بزانین جا تازە دەست بە ئیکارەکانیەکە. یعنی هەمومان متەفق نین لەسەر ئەو حاڵەتە، بەڵام ئێمە کۆلەی مافێکی هاوڵاتی خۆیەتی کە 4 ساڵ جارێ بە پشتبەستن بە دەرەنجامی هەڵبژاردنەکانی سی نیسان دەگەیت بەو ڕاستی لە ئێستادا ئەنجومەنی پارێزگای کرکوک متمانەی لای هاوڵاتیانی لاواز بووە، چونکە لەم هەڵبژاردنەدا لە کۆی نۆ ئەندامی ئەنجومەنی پارێزگای کرکوک کە خۆیان کاندید کردبوو تەنها یەک کاندیدیان توانی ببێت بە نوێنەر لە ئەنجومەنی نوێنەرانی عێراق. بۆیە چاودێران ڕایان گەیاند لە سایەی سیستەمێکی فیدرالی و دیموکراسی ناگرێت پێچەوانەی خواستی گەل هەنگاو بنرێت، پێویستە هەرچی زووترە هەڵبژاردن بۆ ئەنجومەنی پارێزگای کرکوکیش ئەنجام بدرێت. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کرکوک.